زۆرێک لە هەڵپەی ئەوەی کە لە ڕۆژەکە ئاوی نەخواردەوە قەرەبوویەکاتەوە هەڵپڕ لەگەڵ ڕۆژ و شکاندن ئابینی ڕێژەیەکی زۆر زۆر ئاوا خواتەوە. ئەمە تەندروست نییە، ئەکرێت هەتا کاتی خەوتن تاکو کاتی پاشێ و دابەشی بکات لەسەر لەبەربانکردنەوە پەرداخێکە خواتەوە ئەوی کاڵێ چینیۆتیەکە یشکێ پاشان وردەوردە ئەوەی کە لەگەڵ ڕۆژ و شکاندن ڕێژەیەکی زۆر ئاو بخواتەوە ڕەنگە کاریگەری نەرێنی دروستکە ڕەنگە دوای نانەکەی پێنەخورێ. لەبەر ئەوە تابەشی کا تاکو کاتی خەوتن زۆر زۆر باشە بە ڕێژەیەکی باش ئاخواتم کەسڵە بیریشمان نەچێ پارشێوکردن زۆر زۆر مهمە. هەندێک هەیە ئەڵێ من هەر ڕاهاتوم پارشێو ناکەم، هەر لە ڕۆدینیەکەشەوە جەنابی کاکتۆرە لای معلومە کە سونەتێکی گەورەی ڕۆژوە. لەبەر ئەوە زۆریش پێویستە بۆ جەستە پارشێوکردن زۆر زۆر گرنگە و وەرگرتنی ڕێژەیەکی ئاو لە پارشێوی شاجارێکی تر هەر گرنگە بۆ تەندروستی گورچیلەکە.